کوردستان یەک وڵاتە. ڕۆژئاوا ڕۆژهەڵاتە. کوردستان یەک وڵاتە. ڕۆژئاوا ڕۆژهەڵاتە. کوردستان یەک وڵاتە. ڕۆژئاوا ڕۆژهەڵاتە. کوردستان یەک وڵاتە. بژی بەرخۆدانی ڕۆژئاوا. گەلی کورد یەکە. ڕۆژئاوا ڕۆژهەڵاتە. کوردستان یەک وڵاتە. ڕۆژئاوا ڕۆژهەڵاتە. کوردستان یەک وڵاتە. گەلی کورد یەکە. گەلی کورد یەکە. گەلی کورد یەکە. کوردستان یەک وڵاتە. کوردستان یەک وڵاتە. کوردستان یەک وڵاتە. گەلی کورد یەکە. گەلی کورد یەکە. یەکە یەکە یەکە. گەلی کورد یەکە. ڕۆژئاوا ڕۆژهەڵاتە. کوردستان یەک وڵاتە. ڕۆژئاوا ڕۆژهەڵاتە. ئەم چالاکیە حەزمان کرد بۆ بەرز ڕاگرتن و پشتیوانی لە کوردانی ڕۆژئاوا، ئێمەش ئەم چالاکیە بێنین لە مەکتەبی خۆمان پێشەمەی پێشووتر عەرزمان کرد، حەزمان کرد بێنین لە پەروەردەی ڕۆژئاواش عەرزی کەین. سوپاسی ست بەناز و کاک هێمنەکەین کە هاوکارمان بوون بۆی بتوانین ئەو چالاکیەمان عەرز کەین. هەوڵێکی زۆرمان ناوە، کۆمەڵێ خوێنکاری گوڵم چەند ماوەیەکە خەریکی لەگەڵ ئیدارەکەمانە کە بتوانین ئەم چالاکیە تایبەت بە ڕۆژی ئاڵا خۆمان عەرزمان کردبوو، بەڵام هێنامانە ئێرەش. ئاڵاکەمان 9 مەترە بە 9 مەتر درێژە، 4 مەتر و نیو پانە، بە 18 خوێندکار هەڵمان گرتبوو. خوێندکارەکانمان هەمویان یەک ڕێکپۆش بوون و هەمان یەک جلیان لەبەرا بوو. بەدەر لەوەش بە چوار خوێندکار هەر چوار پارچەی کوردستانمان عەرز کرد. دوو خوێندکاری تریشمان ئاڵای بڵێن سرودێکی تایبەت بە چوار پارچەی کوردستانمان عەرز کرد. ئێمە وەکو خۆمان داوامان نیوەڕوانە ئامادەین کە وانەی یەکەممان تایبەت بێ بەوە، بەڵام ئەو چالاکیەی ئێمە دەلالەتە لە هەموو پێش ئەوەی دەوامی خۆمان بکرێتەوە هێنامانە بەدەر لە مەکتەبەکەمان، هێنامان لە ناو تەربیە و عەرزمان کرد. ئێمە بۆ ئەم چالاکیەمان کردو پاڵپشتی لە خوشکان و برایانمان لە ڕۆژئاوا، چونکە ئەوان بەس ئێمەیان هەیە و ئێمە بێ پاڵپشتیان بین. کورد یعنی هەر تووشی ئەم شتانە نابێ ئەگەر ئێمە خۆمان پاڵپشتی خۆمان نەکەین کێ پاڵپشتمان بێت؟ تەبعەن وڵاتانی تر پاڵپشتیمان ناکەن زۆر. بەڕاستی ئەم چالاکیانە زۆر زۆر گرنگە و مامۆستاکانمان زۆر زۆر یارمەتیمان هەیە لەم چالاکیانەیە بۆمان ڕێکەخەن و دایما فێری کوردپەروەریمانەکەن و فێری ئەومانەکەن کە ئەبێ ئێمە پاڵپشتی یەک بین و لە پشت یەک بوەستان. ئێمانە بێ پاڵپشتیان بین، هەر ئەبێ لە مناڵیەوە فێرکرێن، مناڵ لە مناڵیەوە فێرکرێن کە پاڵپشتی گەلەکەی بێ، پاڵپشتی کورد بێ بە تایبەتی، چونکە ئێمە نەتەوەیەکین بەس خۆمان پاڵپشتی خۆمانین. و ئەبێ هەر لە مناڵیەوە فێر بکەین لەم تەمەنە هەبێ هەمووی فێری کوردپەروەری بێ. بەڕاستی ئەو کەزیەش لەبەرەوەی کەزیەکی ئێمەیان بڕی، کەزیەکی شەڕڤانیان بڕی، ئەوە زۆر زۆر داخ بوو بۆ ئێمە. بۆیە ئێمەش لە وڵامە هەزاران کەزی ئەهۆنینەوە بۆی بزانن کە ئێمە قەت ناڕوخێن، قەت داناشکێن. ئەزانم کە بە پێوە بووین لەو سەر. بژی شۆڕشی نوێ! بژی.